سڵاوتان لێبێ، محەممەد ئامۆکەیم بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتانم لە دووسایدی دەشتی هەریر بەرەو قەندیل. دیارە کەمێک پێش ئێستا ڕووداوێکی هاتوچۆ ڕووی داوە لەم دووسایدا، دوو کەس گیانیان لەدەست داوە کە یەکیان هەردووکیان دانیشتووی گوندی ئاکریانی سەر بە شارەدێی هەریرن. دیار ڕووداوەکە لە بەرزایەکی زۆرەوە بووە. لێرە هاوڵاتیەکی زۆر کەمێک پێش ئێستا هەردوو تەرمەکەیان گواستەوە بۆ نەخۆشخانەی هەریر و لەوێش بۆ پزیشکی دادی ئەنێرن. لێرە ڕووداوەکە لە شوێنێکی بەرز بووە. دیارە ئەم ئۆتۆمبیلە لەم بەرزای کەوتۆتە خوارەوە و بەم جۆرە لێرە کۆنترۆل لەدەستدا و وەرگەڕاوە، دوو کەس گیانیان لەدەستدا بە ناوی سەفوان و یەحیا کە دانیشتووی گوندی ئافریانن لە دەشتی هەریر. کەمێک پێش ئێستا کەس و کاری ئەوان و خەڵکێکی زۆر لەسەر ئەم دوو سایدە وەستاوە و تەرمەکانیان گواستەوە بۆ نەخۆشخانەی هەریر. دەمێ ئاماژە بۆ بکەم کە دوو سایدی هەریر قەندیل تا ئێستا هیچ کامیڕەیەکی بڵێم کامیڕەی لەم ڕێگا بوونی نییە کە خێراکانی ئۆتۆمبیل لەم شوێنە بڵێم تۆمار بکات. لەوانەیە ئەوەش هۆکار بێت کە لێرە شوفێران بە خێراکی زۆر بەم جۆرە ئۆتۆمبیلەکانیان لێ بخڕون، هەر بۆیەش ناوە ناوە هەفتانە بگرە ڕۆژانش لە دوو سایدی هەریر قەندیل و بڵێم شەقلاوە بۆ مامە جەلکە، شەقلاوە بۆ حەریر، ئەما لەو شوێنانە هەموو ڕووداوی هاتوچۆ بوونیان هەیە. هێماکانی هاتوچۆ سەرڕای ئەوەی کە هێمای هاتوچۆ هەیە، بەڵام لە شەوان لێرە بڵێم ئەو هێلکاریانەی لە شەقامەکان کراون وەک پێویست نییە. لەوانەیە ئەوەش بێتە هۆی ئەوەی کە ڕووداوی لەم جۆرە ڕووبدەن. ئۆتۆمبیلەکە جۆری تەکسیە، دوو هاوڵاتی گیانیان لەدەستداوە بە ناوی سەفوان و یەحیا، خزمی یەکن، دانیشتووی گوندی ئافریانن لە سنووری بڵێم شارەدێی هەریر. ڕووداوەکە تازەیە، 20 خولەکێکە بێت. لێرە شاید حاڵێک کەمێک پێش ئێستا قسەی بۆ ئێمە کرد کە گوتی من لە دوای ئەوان بووم، ئەوان لێرە لەو بەرزایە هاتوون بەم جۆرە ئۆتۆمبیلەکەیان لێرە وەرگەڕاوە، هەردووکیان دوای ئەوەی کە هاوڵاتیەکی زۆر هاتووە تەنانەت نەتوانراوە بە کاتێکی زوو کە تەرمەکانیشیان بێننە دەرێ. لێرە بڵێم هاوکاری خەڵک هاتوون تەرمەکانیان هێنات. کەمێک پێش ئێستا قسەم لەگەڵ لەزگین سەباح بەڕێوەبەری کارگێڕی نەخۆشخانەی هەریر کرد، ئەو ئاماژەی بەوە کرد کە دوو تەرم لە بەشی فریاکەوتنی نەخۆشخانەی هەریرن و ئێستاش بەرگری شارستانی قەندیل هاتووەتە شوێنی ڕووداوەکە. هەرچەندە تا ئێستا هیچ بڵێم ئاگرێک لەم ئۆتۆمبیلە بوونی نیە، بەڵام ئەو وەک بوو ئەوەی کە بۆ هەر ڕووداوێک ئەوان دێنە ئەم شوێنە کە هەر ڕووداوێک ڕووەدە دەگەنە شوێنەکە، بەستی ئەوەی لە نەوەک ڕووداوێکی نەخوازراو ڕووبدا. و تا ئێستاش پۆلیسی هاتوچۆ ناتوە، بەڵام پۆلیسی قەندیل لێرە بوونی هەبوو. ئەمە کۆی ئەو دیمەنانەیە کە ئێستا لە دوو سایدی دەشتی هەریرم بۆ گواستنەوە کە ڕووداوێکی هاتوچۆ ڕووی داوە. سەرڕای ئەوەی ئەم ڕێگایە کە دوو سایدیشە، بەڵام زوو زوو ڕووداوی هاتوچۆ لێرە تۆمارەکردنەوە کە ئاماژەم پێکرد کە هیچ کامێڕەیەکی هاتوچۆ لەم دوو سایدە نییە. لەوانەیە ئەوە هۆکار بێت کە شوفێران بەم خێرا لێ ئۆتۆمبیلەکانیان لێ بخورن. زۆر جاریش پۆلیسی هاتوچۆ ئاماژە بەوە ئەکات، بەردەوام بنکەی پۆلیسی هاتوچۆی هەریر شەقلاوە ڕێنمایی بە شوفێران ئەدەن کە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ بن بۆ ئەوەی کارەساتی لەم جۆرە ڕوونەدات. کە ئەمە دیمەنی ئێستای ڕووداوێکی هاتوچۆیە لە دەشتی هەریر کە دوو هاوڵاتی بوونەتە قوربانی و خزمی یەکن و وەک ئاماژەم پێک هاوڵاتیەکی زۆر هاتوونەتە ئێرە کە سەیری ئەم ڕووداوە بکەن بە چاوی خۆیان ببینن. ئەمە بوو کۆی ئەم دیمانانە کە لە دەشتی هەریرم بۆ گواستنەوە.